لەسەر ئەم گۆڕە و بۆ هەتا هەتایە تەئکید و جەخت لەسەرەوە کەینەوە ئەو پەیامەی کە سۆران لەسەری شەهید بووە، ئەو مەبدەئەیە کە لە 2008 تا لەگەڵیا و پێشتریش لەگەڵیا قەناعەتی سەد ڕاستەقینەمان پێی هەبووە و پەیامێکە لە دڵ، لە ڕوح، لە قەناعەتی تەواوی سیاسی و بیرکردنەوەی ڕۆژنامەنووسی و ئەو بیرکردنەوە ئینسانییەی کە ئەو کاتە بڕوامان پێی بووە، ئێستاش هەمان ئەو قەناعەتەمان هەیە. هەر کەسێکیش پێچەوانەی ئەمە ئیدیعا ئەکا پێچەوانەیەکی باتڵە. مادام لێرە کۆبووینەتەوە بۆشاییەک نییە، شوێنێک نییە بڵێین سۆران لەناومانا نییە و تا ئەو ڕۆژەش کە بکوژانی شەهید سۆران ئاشکرا ئەکرێن، بکوژانی هەموو ئەو ڕۆژنامەنووسانەی دوای شەهید سۆران و پێش شەهید سۆرانیش شەهید کراون ئاشکرا ئەکرێن و بکوژان بکەری نادیار کە لای ئێمە بکەری نادیارە بەڵام لە بنەڕەتا ئەو ناونانی بکەری نادیارە لە تورکیاش هەیە بۆ تیرۆری ڕۆژنامەنووسان و نووسەران و ڕۆشنبیران لە عێراقیش هەیە لە کوردستانیش هەیە لە زۆر شوێنی دنیا هەیە بکەرەکە لای خەڵکی ئاسایی نادیارە بەڵام لای خۆیان لای دەسەڵاتداران لای ئەوانەی کە هاوبەشن لە دەسەڵاتا بەیەکەوە لایان زۆر ڕوونە. تا ئەم چرکەساتەیش نەیانتوانیوە بکوژان بدۆزنەوە و ڕاپێچی دادگایان بکەن، کەیسی تیرۆرکردنەکەیشی لەلایەکی تر کە کەمتەرخەمییەکی تەواوی پێوە دیارە و لە شوێنی خۆی جوڵەی پێنەکرا و هیچ بەرەو پێشچوونێکی پێوە دیار نییە بۆنی کپکردنی لێدێت ئامادەبووان دەمانەوێت لەم ساڵەدا تیشک بخەینە سەر وەڵامدانەوەی پارتی دیموکراتی کوردستان کە ساڵانە خۆیان بێبەری دەکەن لەوەی ئەوان لە دوور و نیزگەوە پەیوەندییان بە تیرۆرکردنی ڕۆژنامەنووس سۆرانی مامە حەمۆ نییە بەڵام شەهید سۆران بەرامبەر بەڵام شەهید سۆران بەر لە تیرۆرکردنی لە زاری خۆیەوە بە خۆمانی ڕانگەیاندووە کە لە لایەن دەزگایەکی پارتی دیموکراتی کوردستانەوە هەڕەشەی لێ دەکرێت و پاش ماوەیەک لەو هەڕەشەکردنە تیرۆر دەکرێت.